قەسەمان بە اللە ئەوە پێغەمبەری خودایە فەرموویەتی علیە الصلاة والسلام عەزێتی دراوسێ دەدەی دەبەرەسەکانی ئێخت دەگرێ ڕات دەکێشێ بۆ بەردەم پەروەرگار چی وەڵامی دەیتەوە هێخت دەگرێت ئەتباتە بەردەم پەروەرگار چی دەڵێ یا رب هذا اغلق بابه دونی فمنع معروفه ئەی پەروەرگار ئەمە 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 دەستی دراوسێکەت بە قەد یەخەتەوە دا ڕات دەکێشێت و دەڵێ ئەی پەروەرگار ئەمە ئەمە دەرگای لێم داخست هەبوون بوو بیری لە من نەکردەوە بێ باوک بووم زوڵمی لێم کرد جلی بۆ مناڵەکانی دەکڕی جەژن بوو بەڵام بیری لە من نەدەکردەوە. قیامەت لە پێشتانە براکانم ئەم دنیایە بەڵێ بەڵێ پێغەمبەری خودا فەرموویەتی حلوة خضرا جوان و ڕازاوەیە بەڵام واللە نامێنێ کوانێ کوانێ گوڵ و گوڵزاری بەهار بۆ بەردەوام نابێ لەگەڵماندا وەکو ئەو دارێلە وەکو ئەو گیایە لە وشک دەبێتەوە ڕۆژێکیش دێ جەستەی ئەمن و ئێوە لە کار دەکەوێ دەمانخەنەت بان دارە بازە بەرەو گۆڕستانت بەن بە تاقی تەنها ئەتکەنە ناو گۆڕەوە ئەو کاتە خاک بەسەرمان دراوسێیەک هێقەت بگرێ.